بە ئاسمانەوە ستێرەم دیوە، لە باخچەی بەهار گوڵم چنیوە. شەونمی درەخت لە ڕووم پژاوە، لە زەردەی زۆر کەل سەرنجم داوە. پەلکە زێڕینەی پاش بارانی زۆر، چەماوەتەوە بەرامبەر بەخۆر. هەتاوی نەورۆز مانگی جۆدرە و زۆر هاتوون و چوون بە ڕۆژ و بە شەو. خوڕەی قەڵبەزەی کەبزیوینی چەم، لە هەزار چەشنە پرشنگی ناوتەم. میوەی گەیشتووی زەرد و سووری باخ، جریوە و جووکەی دارستانی شاخ. لە گەروی شمشاڵ لە تەلی کەمان، گەلێ هەڵساوە ئاوازی جوان جوان. ئەمانە هەموو جوانن شیرینن، ڕۆشنکەرەوەی شەقامی ژینن. بەڵام تەبیعەت هەرگیزا و هەرگیز بێڕووناچیە بێ بزەی ئازیز. بێ ئاوازەیە دەنگە نەرمەکەی، بانەیدا لە گوێم تێر نەڵێم ئۆخەی. کام ئەستێرەی گەشت کام گوڵی کێوی، ئاڵەوە کوڵمی گۆی مەمچی لێوی. کام ڕەشیەگا بە ڕەشی چاوی، برژانگی برۆی ئەگریجەی خاوی. کام بەرزی جوانە وەک بەرزی باڵای، کام تیشکەگاتە تیشکی نیونیگای. کام تاسە کام مەیل کام چاوە نواڕی، تەلیسماویە وەک هی دڵڵاری.